و لە بەدیهێنانی کۆمەلگایەکی دیکە، کۆمەلگایەکی کراوە، کۆمەلگایەکە دەستا و دەستکردنی دەسەڵات لە ڕێگەی سندوقی دەنگدانەوە بێ، و کۆمەلگایەک جارێکی دیکە دیموکراسی وەکو ئامرازی گەیشتن بە دەسەڵات نەبینێ کە گەیشتە سەر دەسەڵات دوایی ئەم پژێف ڕەدا بڵێ من ئیشم بە دیموکراسی نەما، وەک ئەوەی ئێستا کە دەیبینین ئەم ستەمکاریەکە لە ڕێگەی پژێی دەنگدان و دیموکراسیەوە سەرکەوتە، چونکە دیموکراسی لای و ئامرازە. بەڵام لای کاگنوشویان دیموکراسی ئامرازی، دیموکراسی فراوانترە، دیموکراسی فەزایەکە ئێمە دەتوانین تێیدا بژین، ئێمە تێیدا دەتوانین سیاسەت بکەین، تێیدا دەتوانین بە شێوازێکی ئەخلاقیانە مامەڵە لەگەڵ دنیای دەوروبەرمان بکەین.